بناوی خدای گەورە و میهرەبان، سڵاو هاوڕێیان. لەوانەیە کۆتاییمی چاپتەری چوارەمە دێنە سەر FM دیمۆدیلەیشن. لە FM دیمۆدیلەیشنە دێنە سەر فریکوێنسی دیڤیژن مەڵتیپلێکسی. فریکوێنسی دیڤیژن مەڵتیپلێکسی چیمە؟ تاین دۆمێن مانەیە کە تاین دیڤیژن مەڵتیپلێکسینە. فریکوێنسی دۆمێنەکەی مانەیە بامانشەوە. دێن ئەم دایاگرامە کە پێویستە لەبەری بکەیت FDM ترانسمیتەر، واتە ئەگەر وتی بەشی ترانسمیتەر دایگرامی FDM ترانسمیتەرم بۆ بکەم. یەک هاوکێشەی یەکەم ئێکسی یەکتی، ئێکسی دووتی، ئێکسی سێتی، ئێکسی چوارتی، ئێکسی پێنجی، واتە چەند مەسجمانە بۆ ئەو نەی بۆ دروستەکەین تا ئێکسی ئێن ئێن تی لۆ پاس فلتەر، لۆ پاس فلتەر، لۆ پاس فلتەر سەبکاری مۆدلێشن ئەی سی یەک کۆسانی ئۆمێگە سی یەک، واتە تۆ بەزەمە لەبەرەکەی دوای بێت ئەی سی دوو کۆسانی ئۆمێگە سی دوو پامان شوێ مە گشتی سەبکاری مۆدلێشنە. دوای ئاوتپوتی ئەمە ئێکسی سی یەک و ئێکسی سی دوو، ئێکسی سی سی و تا کۆتایی ڕادوای گشتیان کۆکەیتەوە چیمان بۆ دەرەچێت؟ فاینڵ کاریێر مۆدلێشنمان بۆ دەرەچێت لە ئێکسی بیمان بۆ دەرەچێت کامانە کۆیەکەیتەوە. لێکدانی فاینڵ کاریێر مۆدلێشنی کەیت ئێسی کۆسانی ئۆمێگە سی تی دوای ئەنجامی کۆتایی ئێکسی سی تیمان بۆ دەرەچێت. واتە ئەمە چییە؟ ئەمە ترانسمیتەرەکەیەتی FDM ترانسمیتەر. ڕیسیڤەرەکەشیمان هەیە. ڕیسیڤەرەکەشی چییە؟ دایاگرامەکە لە ئێکسی سی تیەوە کەڕەتی فاینڵ کاریێر مۆدلێشنیەکەین چیمان بۆ دەرەچێت؟ ئێکسی بیمان بۆ دەرەچێت بامان شێوە. بانپاس فلتەری یەکەم، بانپاس فلتەری دووەم، بانپاس فلتەری سێیەم، ئێکسی سی یەک و ئێکسی سی دوو، ئێکسی سی سێ و بامان شێومان بۆ دەرەچێت. دوای لێکدانی سەبکاری مۆدلێشنیەکەین ئێسی کۆسانی ئۆمێگە سی یەک، ئێسی کۆسانی ئۆمێگە سی دوو تی تا ئەو شێوە کاتی ئێکسی یەک و ئێکسی دوو، ئێکسی سێمان بۆ دەرەچێت بامان شێواتە هەرەمان ئەمەیە بەڵام بە پێچوانەوە ئەیکێن و هەمان نوشتانمان بۆ دەرەچێت. لێرە لەو پاس فلتەرە ئاگادار بە لەو پاس فلتەرە لێرە بانت پاس فلتەری نووسیوە، واتە بانت پاس فلتەر بێت، واتە بۆ دایاگرامە زانین. ئێگزامپڵێک مانەیە ئەڵێ سری ڤۆیس مەسج، سێ ڤۆیس مانەیە ئێکسی یەکتی، ئێکسی دووتی، ئێکسی سی تی مانەیە. وز سپێکترەم شۆم بیلە و لە وێنەیە پیشاندراوە دە سیگنال ئار باند لیمیت، ئەڵە باند لیمیتەکەی سێ کیلۆهێرتزە باند لیمیت. باشە، باند لیمیت واتە چییە؟ واتە لە وەکو بانودس، واتە لە خاڵی سەرەتا تا کۆتایی باند لیمیتەکەیتی واتە بۆ یەک بەشیانە. کاتە لێرە وێرە واتە ئەلێرەوە سێیە، ئەمە باند لیمیتێک، ئەلێرەشە وێرە سێیە. واتە وەک وای بڵێن بانودسەکەی شەش کیلۆهێرتزە، واتە پرسیارە دوا بڵێن بانودس شەش کیلۆهێرتزە یان باند لیمیتەکەی سێ کیلۆهێرتزە. ئەن مۆڵتیپلێکسێت یوسینگ FDM سیستەم، FDM سیستەم بەکاردێنیت بە گواردباندی یەک کیلۆهێرتز، ئاگادار بە گواردباندی یەک کیلۆهێرتز. دوایەوە بتوین سیگناڵ ئەڵێ یەک کیلۆهێرتز هەیە گوارد لە نێوان سیگناڵەکاندا سێکە. ئاگاداری ئەم شتەبە زۆر زۆر گرینگە، ئاگاداری ئەم دوو شتە بەڵێ سەبکاریێر مۆدلێشن. سەبکاریێر مۆدلێشنەکەمان بریتیە لە چی؟ سینگڵ ساید باند، ئەپەر ساید باندە. ئەوکە FC1 دامێتێت دە کیلۆهێرتزە. فاینڵ کاریێر مۆدلێشنەکەمان بریتیە لە چی؟ دەبڵ ساید باند سەپەرێز کاریێرە، بریتیە لە دەبڵ ساید باند سەپەرێز کاریێر. FC1شمان هێستانە بە 100 کیلۆهێرتز. ئاگاداری ئەم شتەبە سەیرکە لە ئەپەر ساید باندە، لە ئەپەر ساید باندە FC1ەکەمان تەنها زائید دەکەین. باشە، FC1ەکەمان تەنها زائیدە. بەڵ لە لەوەر ساید باندە ماینەسە. بەڵام ئەگەر دەبڵ ساید باند بوو، واتە دەبڵ ساید باند سەپەرستکاری بوو، واتە هەم زائیدە هەم ناقسیشە. بەڵام لێرە نووسێتی چی؟ ئاگادار بە ئەپەر ساید باند زائیدە، لەوەر ساید باند ماینەسە. بۆی بەم شوازەی دۆزینەوە. یەکەم شێت ئەم فلتەرەی ئەم مەسجەی کە ئەمانە هەموو مەسجەکان لە فلتەرە دەین، ئەم مەسجە لە فلتەر بدەین چی ئەمێنێتەوە؟ کەمە چی گردووە لە دایاگرامەکەی بکە درۆزە بلۆک دایاگرام ئەوزە FDM ترانسمیتەر. سێ مەسجە بۆر سێ مەسجەکە یەکەین لەو پاس فلتەری یەکەم ئفینۆتەکەی سێ کیلۆهێرتزە، لەو پاس فلتەری دووەم بامان شێوە، لەو پاس فلتەری سێمیش بامان شێوە. دوایەوە سەبکاری مۆدلێشنەکەمان چییە؟ مۆدلێتەرەکەمان ئایدیاڵە ئەپەر ساید باندیشە، ئەپەر ساید باند، سینگڵ ساید باند. بەشی ئەپەرەکەیەتی هەمووی ئەنووسیت ئەی سی یەک کۆسانی ئۆمێگە سی یەک، ئەی سی دوو کۆسانی ئۆمێگە سی دوو، ئەی سی سێ کۆسانی ئۆمێگە سی سێ. دوایەوە دەبڵ ساید باند سەپەرێز کاریێر. مۆدلێتەرەکەمان چییە؟ بەشی فاینڵ کاریێرەکەی دەبڵ ساید باند. واتە ئەبێ ئەمانی تیا بنووسیت سەبکاریێرەکەی داوێنێتەوە
فعلا کاریکش داینده هم امی افیسیش داینده 100 کیلویا امی افیسیش نده داینده دی امانه تر نمان دوزی تو استای دوزی نوا دوست من و زدوانی بینوسی که تا ود درو من کرد دوالا سکیز سپیکترم اوف زد کم پس کم پس سایت بایس بیسید بند انز توتال بند پاس سیگنال که تا لچی بکه الی سپیکترم اکم بود زره و بین پاس بیس بند اکی و توتال بند اکی بود زره و یکم شد بود من همو اوانی همانه لفلتر دین اگر امال فلتر دین سلسیگه و سیگه لفلتر دین امینه ما مدرس شد امال فلتر دین بشتی درس شد اما چی اما جوری فلتر اکانه درستی کردو الا فلتر اکا من سی بو سی لو پاس فلتر اکا من سی بو ملو سی بولا اماش لفلتر دین ایره ما مدرس شد لگل ایره پاشان چی اکین که هم من لفلتر ده دین سر XEF1 و XEF2 و XEF3 کم ده اوه که لفلتر من ده اما بودر چو اما بودر چو لگل همه با من شو دین چی اکین سیگه یکم شد بود من اگه داری اما با علی لپرسیار اکیا او گوارد بند یک کلو هرس وازانی و سب کاری رکم من بریتیل لأپر ساید بند باشه لأپر ساید بند که ده دین چی اکین کاده اگر اپر ساید بند به تنه بشی اپر امینه تو با تنه بشی اپر امینه تو کاده چیه تنه مسجگه من زائد یکی کاده اما سجه یکم سوگه لیکسی یک افو دست بگین مسجی یکم فریکنسی ایره چنه صفره ام فریکنسی من چنه او فریکنسی من بریتیل سی اگر سب کاری ارمد لیش نگی بو بکن و اتا نیو تا اپر ساید بنده تو هر دو کی تا کن هم لور ساید بند هم اپر ساید بند و اتا هم زایی تا کر هم ناقص تا کر کادا دین چی اگن کادا ام بران چنه سی فریکنسی افی سی دا یونتی افی سی یکی دا یونتی دا زایدن سفر اویتا دا دا زایدن سی اویتا سیانزا باشا دا زایدن سفر ابیت ده زایدن سی ابیت سیانزا خوی اگر اما این بیت انوشین چی ده ماینسی چواری شی کین ده ماینسی سی ابیت چن ابیت ده حود واتا وینکا بم شوازه داره چلا اصلا حتا حود ده سیانزا باشه حود ده سیانزا دو او ماینس هر امان وینه لماینسی که درست که ماینس ده ماینس سیانزا ماینس حود باشه بس چی و تو ما مصاله بس بشی اپر ساید بند درچید اما بشی چی هم؟ ام بشه اپر ساید بنده ام بشه لور ساید بنده که اتا والا بس بشی اپر ساید بند درچید که اتا ام برا در نچید که اتا ای سری نو باشه بوی او برا نمه اتا واتا بوی علم تنها زایده کن واتا چی واتا اما زایدی ده اما زایدی ده اما لبرا وی ده ما خوی ده زایدی سی بل ده ماینسی سی واتا ماینس اکی ناکن یعنی اتوانی بی که دوائی بسری تو باشه یعنی تو هنی بیکی دوایی بسری تو چون اف سی زایدن اف ام در چید بس اف سی ماینس اف ام در نا چید که ده سیانزا چون اما اف سی زایدن اف ام اما اف سی ماینس اف ام که تو اما درست کرد اوی تشان ماینس اگید حالا گوارد باندگی یک واده چی واده لدوای اما و که گوارد باند بو کرد واده نوینی دوای او که دست بیکد لسیانزا زاید یک و دست بیکد سیانزا زاید یک انا بیتا چن ابیتا چوارده باشه او بیت چوارده مرزنیه همیشه ام اف سی دو باشه اما بک با قاعده مرزنیه ام سیانز زایدن یکه همیشه بریتی بل اف سی دو یوه و ادم همیشه مرزنیه چون که اگر گریمن اما اپر ساید بند نه و نه کمن چون دره چو و نه کمن بم شواز دره چو عدد سی گوشه و خو دره چو همیشه ام سیانز زاید یکه ابیتا چی؟ ابیتا خالی دسپیکی وینی دو باشه خالی دسپیکی وینی دو باشه خالی دسپیکی وینی دو ما بکه با قاعده سیانز زایدن یک واده چوارده چوارده ابیتا خالی دسپیکی وینی یکم اگر گری من نیو تا اپر ساید بنده بیو تا دبل ساید بنده او که تا خال اما ابو واده او چوارده ابو بم خاله باشه او چوارده دبو بو خاله
لە نۆرمال ئەمیش بە چواردە ئەو بۆ خاڵەواتە بیکە بە قاعدە مەرج نییە. ئاگادار ئەم تێبینێت پێت شوت مامۆستا زۆر ئیتیمای پێدا. مەرز نییە ئەو ئێفە هەمیشە بریت بێت لە ئێفی سی. ئەو کاتە ئەم ئینا بێت بە ئەم خاڵە لە نمونونەیەکی کۆرزبووگەکەی تایەتی ئاماژەی پێ ئەەکەین. باشە کەواتە دێن چی ئەەکەین؟ کەواتە ئەمە زایدە نیەگە بێتە چەند ئەبێتە چواردە. کەواتە چواردە بێتە چی؟ ئەبێتە ئێفی سی دوو چواردە باندەکەی چەنە سێ چواردە زایدن سێ ئەبێتە شانزە کەواتە ئەفو ئەمە دووە. چواردە زایدن دوو ئەبێتە شانزە. دوای ئەو گواردبانی دوایەوە چەنە؟ تو بەشی مجبەکەی بکێشە دوای بڕۆماینەسەکەی بکێشەوە پێویست ناکات. تەنە مجبەکەی تاواکە بەڕاستی دوای بڕۆماینەسەکەی دووبارەکەی بکێشەوە بەمان شوە. شانزە زایدن یەکە بێتە حەفدە کاتە حەفدە دوای ئەو باندەکەی چەنە سێ حەفدە زایدن سێ بێتە بیست کاتە ئەفی سی دوو چەنە بریتە لە چواردە ئەفی سی سێ بریتە لە حەفدە ئەو وێنەکەمان کێشە. پاشان چی ئەکەین؟ هەموو ئەم وێنانەکەینە سەر یەک دایاگرام. هەموو ئەم وێنەیەمان کردە سەر ئەم دایاگرامە. ئەوە دە و سانزەکە چواردە و شانزەکە حەفدە و بیستەکە وش ماینەسەکەیەتی. بەیزبان هەمیشە لە وێنەی یەکس بی ئێفەوە دۆزرێتەوە. واتە ئەو کاتی وێنەکە گشتی لە سەرەکە بەیزباندەکەی چەنە بیست ماینەسی دە ئەبێ دەچەند ئەوێتە دەکاتە بەیزباندەکەی یەکسانە بە دە کیلۆ هێرتس. باشە یەکسانە بە دە کیلۆ هێرتس. دێن چی ئەەکەین؟ دوای ئەو دێن ترانسمیشن باندوسەکەی واتە فاینل کاریر مۆدلیشنەکەی ئەڵێت چیە؟ دەبڵ ساید باند سەپەرێس کاریرە. واتە دەبڵ ساید باندە کە دەبڵ ساید باند بوو هەم زائید و هەم ناقسەکە شەکەین. واتە چۆن؟ سەد زایدن بیست ئەبێتە سەو بیست، سەد زایدن هەفدە سەو هەفدە، سەد زایدن شانزە سەو شانزە، سەد زایدن چواردە سەو چواردە، سەد زایدن سیانزە سەو سیانزە، سەد زایدن دە سەو دە. دوای ئەوە سەد ماینەسی بیست ئاگاداری ئەو وێنانەش بکە چۆن دروستەکەیت. سەد ماینەسی بیست هەشتە هانسێکە بێ و سامە وەکو خۆی دروستکەیتەوە. سەد ماینەسی حەفدە هەشتا و سێ، سەد ماینەسی شانزە هەشتا و چوار، سەد ماینەسی چواردە هەشتا و شەش، سەد ماینەسی سیانزە هەشتا و حەوت، سەد ماینەسی دە سەد. ئاگادار بە ئەگەر داوای وێنەی نەکرد واتە وودی تەنە ترانسمیشن باندوسم بۆ بدۆزەرەوە تەنە گەورەترین خاڵە توانی بەکاربێنیت و تەواو تەنە گەورەترین خاڵ. واتە سەد زایدن بیست ئەبێتە سەو بیست، سەد ماینەسی بیست هەشتا. واتە ڕێک خاڵی ئەم سەر ئەو سەرت بووە دەرەچێت. واتە ئەگەر داوی وێنەکەی نەکرد تەناودی ترانسمیشن باندوسم بۆ بدۆزەوە دوانی بۆ شوازە بیدۆستەوە. واتە ترانسمیشن باندوس ئەگادە چی؟ سەو هەشتا ماینەسی سەد ئەبێتە بیست. ئەمە وێنەکەی ئەم بەریش هەرەمان ئەم بەرە بۆ ماینەسی هەر حەزەکەی ئەمە بە ئەمە تەواو بکەین. دوای ئەوە لە چی بکە؟ ئەو وتمان هەڵە بەیزباندەکەی و ترانسمیشن باندوسەکەی بدۆزەرەوە ئەو ئاسانە. چوارەم هەڵە چی بکە؟ هەڵە دیمۆدلیشنی بۆ بکە. واتە هەڵە درەوزە بلۆک دایاگرام ئۆف دیمۆدلیشن ئێف دی ئەم ڕیسیڤەر. واتە بەشی ڕیسیڤەرەکەین بۆ بکە. ئەم بەشی ڕیسیڤەرەکەیەتی لە فریکوەنسیەکەمان چەند بوو؟ سەد بوو. تۆ دوانێ فریکوەنسیانە بنووسی. باندپاس فلتەری یەکەم، باندپاس فلتەری یەکەم سەیریکە. ناوڕاستەکەی دیاری بکە لەگەڵ ئەتوانی بە دوو شێواز بکەین. باشە توانی بە دوو شێواز بکەیت. سەنتەرەکەی پێ بڵێ لەگەڵ باندوسەکەی. باشە سەنتەرەکەی پێ بڵێ لەگەڵ باندوسەکەی. وێنەی یەکەم سەنتەرەکەی چەنە؟ باشە وێنەی یەکەم ئەگەر سەیریکەیت سەنتەری دە و سیانزە چەنە؟ یانزە و نیوە. کەواتە هەڵێ سەنتەرەکەی واتە سەنتەرەکەی چەنە؟ یانزە و نیوە. باندوسەکەی چەنە؟ سێ. ئەمە سەنتەرەکەی چەنە؟ پانزە. باندوسەکەی چەنە؟ دوو. ئەمەی خوارەوە سەنتەرەکەی چەنە؟ حەفدە و بیست ئەکاتە هەژدە و نیو. باندوسەکەشی چەنە؟ سێ. واتە سەنتەرەکەی پێ بڵێ لەگەڵ باندوسەکەی. واتە یەکەم یانزە و نیو باندوسی سێ، دووەم پانزە کیلۆ هێرتز باندوسی دوو. واتە سەیریکە ئەمە سەنتەرە، ئەمەش باندوسەکەیەتی. ئەوەی سێم چی بوو؟ سەنتەرەکەی هەژدە و نیو بوو، باندوسەکەشی سێ بوو. چووکە سەیریکە بۆیە لێرە ئاماژەی پێ ئەەکەین؟ چووکە بۆ ئەم وێنەیەیان بۆ ئەم وێنەیەیان پێویستمان بوو باندوسە نەبوو. ئا باندوسەکە سێ بە سێ بوو، یەکی زیاد بوو، کاتە پێویستمان پێی نەبوو. بۆیە ئاماژی پێکەین ئەفی سی یەک و ئەفی سی دوو ئەفی سی سێشمان دۆزێ و ئینوسین و وەکو خۆی. کاتە ئەنجامەکەمان من شێوازە دەرچوو. ئەتوانین چی بکەین؟ حەزەکەی هەمان نمونە بە شێوازێتر هەلەکەین بۆی جوانتر لە پرسیارەکە تێبگەن. تەناچی ئەەکەین؟ ئەگەر ئەمە بکات بە لەوەر سایدباند ئەویش ئاسانە.
أستا أماكن بدشي أكين بلور سايد باند حلقين دو أويكين دبل سايد باندش أكل أما لور سايد باند بين هات أمش هاللور بين سيكي بيش جوي أما بكين باتي بنيك تام بيولين لم تبني تبغن لهم بابا تغتي يا جماعة بابا زورج جرينجا زور بي صال هم كورسا كان هاتوتو وينيكي ومن هبت بم شوازا إير هميشة تشيا اف سي ماينس اف ام باشا إير بريتي لتشي ل اف سي كمان اما بريتي لتشي اف سي زايدن اف ام كمان اگر سي گوشة بو لاكي شبو چار گوشة بو هشت بو بم شوازي باشا اما امیشه نگوارا پاشان چی معنیه؟ لخوار اف سی و واتا ام برا پیوترد لور سایت بند ام برا لسرو اف سی و پیوترد چی اپر سایت بند باشا واتا لور سایت بند اپر سایت بند و حتی اگر ویتی بشی لور سایت بند معنی اف سی ماینس اف ام بشی اپر سایت بند معنی اف سی زاید اف ام اگا در بند که ویتی لور سایت بند و حتی خالی دست فیک من بریتی ل اف سی ماینس اف ام باشا لور سایت بند اف سی ماینس اف ام اپر سایت بند خالی دست فیک من بریتی ل اف سی باشا چون اگر بینه که بکشین اگر بز لور سایت بند معنی بید اما لور سایت بنده امش اپر سایت بنده اما چی اما اف سی ماینس اف ام اما خالج بریتیل ده اف سی بس دیره اما اف سی اما اف سی زایدن اف ام کلمه تیگیش دی همو بابت اگه تنه اونه و حتی اما خالی دست بیکی اف سی ماینس اف ام اپر سایت بند خالی دست فیکی اف سی زای اف سی و تیج و نورمال ایم مش خالی دست فیکی بریتیل اف سی ماینس اف ام ماته یک شده کاتو چون هر دو برگه داره چه هر دو برگه داره چون امینه امینج اف سی ماینس اف ام دی امینه چیه کن باشا ود من اگه پرسیاره که بکه با چی بیکه با لور ساید بند باشا بیکه با لور ساید بند تا عدد این چی یکین یعن دوانی بلین با لیک عدد من هر دو فکر اگه با یکین ماده هم نورمال هم اگر بیکه با لور ساید بند بود من چی یکین ابید ماینسی چی بکن و اتا ده ماینسی سی یکی بکن ابید ماینس حود ماينس حاوي باشا بس ام برادر ناشد اگا دار با اوي كا ايما يكيشين تناس سورة كا درجين وهذا ماينس حاوي ماينس دا دا زايدا يكي كين چكو ام برادر ناشد ام راشا للاور سايد بانده دا زايدا يكي كين ابدا چان يانزا باشا اما يانزا خالي دسبيكي چيا خالي دسبيكي بريتيا لما شو وکو امنیا اما خالی دست بگی لور ساید بنده اما خالی دست بگی اپر ساید بنده که آتا بده چی واتا ام لای اکی بیت ایرو چون که اوت ما ماینس اکی یکین ده زایدن یک ابیت یانزا که آتا بیت ام خاله باشا ابیت ام خاله اگه داری او شوازه بن ابیت او خاله که آتا او خاله چیه
ام خاله چی ام خاله وت من خاله دست بکی لور سایت بند بریتی بوله چی بریتی بوله اف سی ماینس اف ام باشه بریتی بوله اف سی ماینس اف ام کمان و ابو کات اف سی ماینس اف ام کمان یکسان به 11 ال ایر چنه اف ام کش من چنه دو کات ام 11 زائد دو کین انجا بده چی انجا بده ام خاله باشه کات دا ام بلن چی اف سی ماینس اف ام یکسان به 11 باشه کادا اف سی یکسانه به چی 11 زائد 2 شو اف ام 2 به 11 کادا ام خاله به 11 کادا ارا بریتی له 11 کادا وینه کوم مشوازه کشین چوله سه گوشه اگه در به چکو تو نبید سه گوشه که وگم بکشید چکو سه گوشه که من بم شوازه بای اگه داری او شوازه با باشه که هده گوهد بنده که من یانزه در چو و اوش اتوانی بلین چی رگ اما دوه که هده یانزه زایدن دوه بیده سیانزه که هده لیره افی سی دوه که من اکسانه بچن با سیانزه نک بلی ام یانزه افی سی دوه اگه داری او شوازه با دوه اوه اما در نانچه امه ایچ دوه و سیانزه زایدن یک بیده چن اویده چوارده باشه سیانزه که من زایدن یک بیده چن چوارده کات چوارده بیت خالی دسپیک خالی دسپیک من چیه؟ اگه داری امینه به اما بیت خالی دسپیک امش سیه باشه کات امش چند بو امش زایده نگه بیت چوارده کات یانزه امش سیانزه بو گواردبندیش یکی لبینه بیت چوارده کات چوارده بیت خالی دسپیک کات اف سی ماینس اف ام یکسان به چوارده اف ام اکش من چنه لخالی ایره و ایره واته بندو سگه سیه بند متگه سیه لیره و ایره سیه که اتا بیده چن ابیتا هفده باشه که اتا اف سی ماینس اف ام اکا ابیتا چن هفده که اتا من خاله که سیری که اگه داری وینه که بینه که لیره خواره تو بیبه خواره بیکشی نکرک مش حفده بعد ايرت شوارده ايرت بريتيلا حفده ويا قدر بعلم ام ام خالي كي دوزيتو هميشه مرج نيه بريتي بلا شي بريتي بلاو خالي كامانا تاو امي دو امش اسانا هر سيبينا كاك دي سريا كوز دي سان كراتي صاتيا كيتو كادم ام شوازا جيشينا ام اكزامبل با ام اكزامبل شي بكين نورمال ايام كشي بكين همه دبل ساید بند بو اگر یه بشی چی بید بشی دومی بریتی بله بس بو من اما بستم افی سی اکم بو افی سی اکم بو شوازه بدازینا دین چی اکنی به من شوا که نورمال بو واتا هم کاری از دره چید هم مسجا کش من دره چید که اتا یکم شد زاید و ناقصا کش اکن اما زاید سی کت سیانزه زاید سفری که ده زاید ابم زایده خوی ماینس سیه زایدی که بیتو ماینس حوت باشه اما بیتا ماینس حوت باشه اگه دارم مینه و مینه راز نیم او سوری که ایگشن او سوری راسته گوهد بعد اگه چنه سیانزه باشه لبرای لنورمال ایم خالی دست پیک بریتی بولا چی بریتی بولا اف سی ماینس اف ام باشه اف سی ماینس اف ام واتا گوهد بعد اگه بیتا چوارده چوارده واتا بیتا ام خاله باشه ابیت هم خالده چوارده زایدن دوی کین چوارده دو چوارده زایدن دو ابیت شانزه باید هم بیانه که بم شوازه داره چید و امین نوراستی نه اتوانی امین نوراست نکشین دو همش زایدن دوی کین باید هم ایره بو ایره شانزه داره چید باید هم ایره بو ایره شانزه دو همش زایدن دوی کین نجده داره چید باید هم امینه گشتی با خوی داره چید برای نورمال ایمه اگر کاری رکه من داده کاری رکه لیره داره چید دو تاین بخاطر گلریا اما نوسین کاریر کمان اما ایسی کمان شو کاریر کش داره چلا نورمال ایمه بالا ام دست سپریس کاریر کنه کاریر در نشو که اتامو بو به هجده هجده زایدن یکی که نبوده چی ابتن نوزده وقتا هجده زایدن یکی که نبوده نوزده نوزده اوت من چیه خالی دست پیکه با
باشه خالي دسبيك خالي دسبيك لانه مال يما بريتيل تي بريتيل ل اف سي ماينس اف ام يكسانا ب 19 كادا 19 زائد ام اف ام سي سي 19 22 كادا خالي دسبيك معنا كادا تشن كادا 22 دا اما خالي دسبيك مان دوزي 22 دا زائد سي كين نه نه خالي دسبيك مان تشن بو 19 بو اف خالي دسبيك مان 19 بو دو زائد سيكين كاري لك درسيت بيستو دو دو زائد سيكين بيستو كان درسيت شوية بيتا اما اف سيكا من بيستو دو بيستو كان اف سيكا من بيستو دو زائد سيكين ميكين بيتا بيستو كان شوية بينا كما بم شوازة درسيت قادة بم شوازة دوزيت مانو دو اي احوا حمو اما كينا سريع بوينو او من ودرسيت باشه او من بود درسید با من شوه او بیز بنده که بو شازه دوزره او که فکره که لو سیانه زیاده در نسید یعن اپر ساید بنده یعن لور ساید بنده یعن دبل ساید بنده اما بو دبل ساید بنده شوید بلام کاری ریتی ها در نسید بعد اگر الی را اما کاری را که دروس کین اما نورمالی ایما باشه اگر کاری را که دروس کین اما نورمالی ایما بلام اگر کاری را دروس نکین بریتیل دبل ساید بند اگر یک لایه بید اپر ساید بند یک لایه که تر بید لور ساید بند واتا بم شوازه بشی یکم ایلیون زیاد در نتیجه دیان لور ساید بند یان اپر ساید بند یا خود دبل ساید بند یا خود نورمال ایم نورمال ایم و دبل ساید بند اگر یکشتن تنها لیره کاریر در نتیجه لوی تران کاریر در نتیجه اما یکم یان بو شوازه واتا یکم لون فکری در نتیجه اما دوم یان دو دی دبل ساید بند که اما دبل ساید بند اما دبل ساید بند بو اگر وتی فاینل کاریر کمان لور ساید بند چیه بید؟ ام براس رینو چکا بود من تنال لور ساید بنده اگر بودی بشی فاینل کاری رکم من اپر ساید بنده با من شو ام آس رینو چون که بشی اما بشی اپر اما بشی لوره اما بود دو شوازه اگر بودی نورمال ایما تنها کاریر داره چه کاری رکش من چنه لسلطه واته لیره به نکته نکته نورمال ایما که تنها کاری رکم من داره چه طبعا واتا همو فكرة كان بريتيل لوان ودي نورمال ام اما قشتي او باو نكتة نكتة ودي دبل سايد باند او نكتة نكتة يعني اما اگر ودي اپر سايد باند باشا اگر ودي اپر سايد باند تنا ايرا درسيد ودي لور سايد باند تنا ايرا درسيد با اما شوا وينكي برانباري ود من تنا ماينس اكيتي بعد اگر اما درسيد اماش درسيد اگر اما درسيد اماش درسيد اما دبل سايد باند اكيتي ترانزمشن باند وستكشتي بو شوازه دوزرتو فکرگانی لون زیادتر در ناسه دیوادارم سودی لیب ببینن لارالو کمو کردی اگمان ببورن